وەکو کەرتی تەندروستی، وەکو توانای تەندروستی لە ناوچەکە بە شێوەیەکی گشتی توانایەکی سنووردارە، بێگومان ئەو قەیرانانەی کە بەرۆکی حکومەت و ناوچەکەی گرتووە کاریگەرییەکی زۆریشی هەبوو لەسەر کەرتی تەندروستی هەر لە نەدانی مووچە بە کارمەندان و پزیشکان، هەروەها توان بڵێم کەموکورتی لە ئامێری پزیشکی یاخود پێداویستی پزیشکی و هەروەها تاقیگەیی یاخود دەرمان بووبێت، بەڵام ئەتوانم بڵێم ئەوەی لە توانامان بووە جێبەجێمان کردووە و توانیومانە دۆخەکە نەیەڵین لە کۆنتڕۆڵ دەربچێت، بەڵام بیرمان نەچێت ئەگەر بێت و هاوڵاتیان هاوکار نەبن، پابەندی ڕێنمایی تەندروستی و بەتایبەتیش تاکپارێزی نەبن، باوەڕکە هەرچی نەخۆشخانەیە لە شاری سلێمانی و هەرێمی کوردستان تایبەت بکە بە کۆرۆنا تۆ ناتوانی دۆخەکە کۆنتڕۆڵ بکەی و ئەم سیناریۆیە نەک لای ئێمە بگرە لە وڵاتانی زۆر پێشکەوتوو کە لە ڕووی کەرتی تەندروستی و هەروەها ئابووریەوە زۆر لە پێش ئێمەوە بوون ئەوە ڕوویداوە کە نەیانتوانیوە هەموو تووشبووێکی کۆرۆنا وەربگرن ئەوەی کە کۆنتڕۆڵی دۆخەکەی کردو ئەوەی هەموو لایەک یەکن لەسەری تەنها بریتیە لە تاکپارێزی و بەکارهێنانی هۆکارەکانی خۆپارێزی ئەگینا تا ئەم ساتەی من قسەی تێدا دەکەم نە هیچ چارەسەرێکی تایبەت نە هیچ ڤاکسینێک نیە بە تایبەت بێ بە کۆرۆنا هەموو ئەو چارەسەرانەش بەکارێن ئەتوانم بڵێم پێشتر بەکارهاتووە و ڕۆژانە گۆڕانکاری لە زانیارەکان و لە زانستی پزیشکی تایبەت بە کۆرۆنا ڕوودەدات، بۆیە ئێمە هەمیشە داوا لە هاوڵاتیان دەکەین لە کاتی بوونی نیشانەی گوماناوی یاخود کە هەڵگری ڤایرۆسەکەی تەنها سەردانی پزیشکی پسپۆڕ تایبەت بە بوارەکە بکە بۆی ئەو بڕیار بدات لەسەر چارەسەرەکان. بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانی دکتۆر سەباح چەند چەند هەفتەیە بڵێم دەتوانم بڵێم سێ هەفتە پێش ئێستا باسی لەوە کرد کە بەرەو زستان ڕۆین لە ینی هاوڵاتیان دەچێتەوە ماڵەکانیان شوێنە قەرەباڵخەکان و شوێنە داخراوەکان وەکو تەندروستی چیتان کردو بووی ئەو ڕێژەیە زیاد نەبێت لەوەی کە ئەی لە توانای خۆتانا بێ بەتایبەت بۆ شوێنە داخراوەکان کافێ و کافتریا و ڕێستۆرانتەکان کە هەن. کاک ئاوارە خۆی ئێمە وەکو کەرتی تەندروستی دووشتمان لەسەرە چارەسەر و ڕێنمایی چارەسەر ئەوی لە توانامانایە بیکەین و جێبەجێی کەین کە ئەژڵێین چارەسەر جگە لە با بڵێین تاقیگەی یاخود پێداویستی پزیشکی شتێک هەیە زۆر گرنگە سەرچاوی مرۆییە سەرچاوی مرۆیی یاخود دروستکردنی کادرێ بۆی خزمەت کا لە بواری کۆرۆنا چەندین ساڵی دەوێ خاڵی دووەم بریتە لە پێدانی ڕێنمایی کە ئێمە بین بە لایەنی پەیوەندیدار یاخود بین بە لیژنەی باڵای ڕووبەڕوونەوەی کۆرۆنا چ لە ئاست سەر ئاستی پارێزگاکان چ لەسەر ئاستی حکومەتیش ئێمە هەموو ڕێنمایەکمان پێداون و ڕێنمایەکان ئەتوانم بڵێم نەگۆڕن ئەوە نیە بڵێ ئەم ڕێنماییانە گۆڕانکاری بەسەردا دێ ئەمە شتێکی بنەماییە گۆڕانکاری بەسەردا نێ کە بریتیە لە جێبەجێکردنی تاکپارێزی هێشتنەوەی ماوەی نێوان دوو کەس لە مەتر و نیوە بۆ دوو مەتر جا ئەمە لە زستان بێ لە هاوین بێ لە کافتریایەک بێ لە مزگەوتێکا بێ لە کۆبوونەوەیەکی سیاسی کۆمەڵایەتیا بێ هەمان ڕێنماییەوە ئێمە داوامان کردووە کە ئیجرائاتەکان توند بکرێتەوانێ بەڕاستی توندکردنەوەی ئیجرائات بە مانای ئەوە نیە هاوڵاتیان لێکدانەوەی هەڵەی بۆ بکەن، باوەڕکە ئێمە وەکو کەرتی تەندروستی چەنێ لە خەمی تەندروستی هاوڵاتیانا بووین ئەوەش لە خەمی مەعیشەتا بووین و نەبوونی مووچە بە خراپی باری ئابووری هاوڵاتیان ئێمەی دەستەوەستان کردووە کە نەتوانین تەعامولێکی ڕاست لەگەڵ دۆخەکە بکەین ئەگینا باوەڕکە دۆخەکە بە شێوازێک مەترسیدارە ئیجرائاتی زۆر توندتری وێ بەڵام زۆر جار ئەو دۆخە کە لە ناوچەکە بوونی هەیە لە ڕووی ئابووریەوە بە تایبەتی تۆ دەستکراوە نی بۆی هەموو شتێ بەجێبەجێ بکەی بەڵام دەکرێت هەندێ ئیجرائات بکرێت بەتایبەتی لە شەر شوێنە گشتیەکان یانی بۆ نمونە لە سوپەرمارکێتێکدا لە کافتریایەکدا تۆ ئیجرائات یاخود تەواو تەنسیقە لەگەڵ خاوەنی کافتریاکە بێ هەر کەسێ بەبێ ماسک بێتە ژوورۆ ئەبێ ئەو لێپرسینەوە بێ بکات چۆن ئێمە چاودێرین بەسەرەوە دەبێ ئەوانیش چاودێر بین و بە سوپاسیشەوە لەگەڵ لیژنەکانی هاوبەشی قایمقامەتی سلێمانی تەواو ئەتوانم بڵێم تەنسیقێکی باش هەیە و لە ئێستادا سەردانەکان زۆر زیاترن و ئیجرائاتەکان زۆر توند کراوەتەوانێ بەڵام دەبێ هاوڵاتیش هاوکار بێت چونکە بەڕاستی ئەگەر من لە دەریشەوە پابەند بم ڕەنگە لە ماڵەوە لەگەڵ حەو کەسی خۆم دە کەسی خۆم دە عایلەی خۆما کۆبمەوە و لە ژوورێکا دانیشم کە بە تایبەتی لە وەرزی زستاندا هەواکان داخراوترن و بەڕاستی پلەی گەرمی کە زیاتر نزم دەبێتەوە پەتا وەرزییەکان نیشانەکانی توندتر دەبێت کە ئەمەش واکان نیشانەکانی ڤایرۆسی کۆرۆناش توندتر بێت. سپاس بۆ.